سوپاس بەم بەرنامە جوانە کە توانیم لێرە بتوانم کێشەکەی خۆم باس بکەم. بەڵێ فەرموو. مامۆستا گیان من نزی ماوەی سێ ساڵ زیاترە بوو کە زەواجمان کردبوو لە دوای دوو ساڵ من و مێردەکەم حەزمان لێ بوو مناڵمان هەبێ لە دوای ئەوە تر چەندین جار چوین فەحسمان کرد سۆنەرمان کرد ئیتر کە دەرکەوت کە من نەزۆکم. بەڵێ یانی هەردووکتان پێکەوە چوون بۆ پشکنینەکان هەردووکتان پێکەوە ڕۆشتن؟ بەڵێ. ئەویش ئامادە بوو بێت پشکنین بکات هاوسەرت؟ بەڵێ ئەویش ئامادە بوو لەگەڵمان کە بێ پشکنین بکا. ئیتر ئەوە بوو کە لە کۆتاییا دەرکەوت چەندین جار چووینەوە بۆ لای دکتۆر سیقەمان بە فەحسێک دوان نەبوو زیاتر لە شەش حەو فەحسمان کرد هەر دەرکەوت کە من نەزۆکم ئەو هیچ کێشەیەکی نەبوو. لە دوای ئەوەیە ئیتر ها تا هەفتەیە ئیتر هەر ئەوەنە هەفتەیە دە ڕۆژی پێچوو زۆر زۆر دڵنەوایی ئەکردم ئیتر قەیچێکە ئێمە ژیانمان خۆشە بەیەکەوە ئێمە بەیەکەوە ئەژین چ کێشا بێ گەر مناڵیشمان نەبێ ئیتر ئەم قسانی زۆر بۆ کردم تا ڕادەیە باش ئەبووم بەڵام لە دوای ئەوە وردە وردە خۆی دەستی کرد بە بیان و گرتن پێم ئیتر کە هاتەوە تاریقی زۆر ئەیا یا لە ناو خزمەکانمانە کە یەکێ هات ئەیوت بۆم مناڵێ ناخەنەوە ئیتر با مناڵێکتان هەبێ دوای کە پیر بوون تاقەتی مناڵ بەخێوکردنتان نامێنێ من یەکسەر دەستمە کرد بە گریان خۆمم پێ نەئەگیرا بە هیچ شێوەیە بەڵام ئەو یەکسەری وەڵا خەتای من نییە خەتای ژنەکەمە ئەو نەزۆکە یەکسەر لەوێ منی ئەشکان تەنها دڵنەوای کردنەکەی ئەو دە ڕۆژ بەردەوام بوو زیاتر نا هەفتەیە ئەی تا دە ڕۆژ. ماڵەوەیان کەسوکاریان چیانەوت کە زانیان کە زۆر نەزۆکیەکە لە کار لەمێ تۆیە؟ و لەوێ ئەمبیستەوە کە زۆر زۆر ناخۆش بوو یەکسەر دەستمە کرد بە گریان ئەیانوت بۆیە مناڵی نابێ ئەم نەزۆکە خەتای ئەمە خەتای پیاوەکەی نییە لە دوای ئەوەشەوە ئیتر زۆر زۆر دکتۆر گەڕام زۆر زۆر شوێن چووم هەر کەسێ ئەیوت فڵان شت باشە فڵان کەس باشە لە فڵان کەس لە فڵان شوێن مناڵی بووە چوە بۆ فڵان سەنتەر من یەکسەر ئەچووم بەبێ هیچ دوو دڵیەک لە تاو مناڵ چونکە پیاوەکەم زۆر زۆر بیانوی ئەگرت هاوسەرەکەم بە جدی بە شێوەیە بیانوی ئەگرت تەواو تەواو ناخۆشی کردبوو تالیقی وای ئەیا کە ئێواران هاتەوە لە دەوام مناڵەکان لە کوێن بۆ نایەن بۆ لای باوە ئیتر ئەم تالیقانەی زۆر زۆر ئەیا زۆر ناخۆش بوو بۆ من جارێکیان میوانێکمان هات کە ڕەفیقی هاوسەرەکەم بوو پێی وتم ژنەکەی وتی بچۆ فڵان شێخ ئەڵێن زۆر باشە کە چووم بۆ لای ئەو شێخە ناونیشانی وەرگر ڕقەمی وەرگرت کە تەلەفۆنم بۆ کرد تەبعەن بە دزی مێردەکەمەوە کردم حەزی لێ نەبوو بۆ لای هەموو بۆ هەموو شوێنێکیش بچی بۆ زۆر سەنتەر و شتیش لەگەڵمان ناهاو کە زانی خەتاکە لە منەوەیە ئەیوت خۆت بڕۆ یا بڕۆ یەکێ بەرە لەگەڵ خۆتا ئەو جارە بۆ لای ئەو شێخە من بە تەنها ڕۆشتم کە چووم هەر بە ناو شێخەکە لە کوێ بوو هەر لەو شوێنە بوو کە خۆتان یانی نزیک بوو لێتانەوە نا بە تاکسی ڕۆیشتم بەڵێ تقریبا لە یانی هەر لەو شارەیە بوو کە خۆت تکای هەر لەو شارەیە بوو بەڵێ ئەم تۆزێ دوورتر بوو لە خۆمان کە چووم شوێنەکەی زۆر زۆر ناخۆش بوو شوێنێکی گەورە و تاریک و تروک و ترسناک و سامناک بوو کە چووم هەر بە جدی بەس بەناو شێخیان لێ نابوو هیچ هیچ لە شێخ نەئەچوو شێخی چی؟ هەر خۆ بە تەنها ڕۆشتی؟ بەڵێ هەر خۆم بە تەنها ڕۆشتم کاتێک کە ڕۆشتم ئیتر شوێنێکی تاریک و سامناک کە چوومە ژوورەوە یەکەم دەقەی پێش سەلام وتی 50 دۆلار دانێ مەبلەغێ پارەی لێ وەرگرتم دوای ئەوە ئیتر وت من کێشەکەی خۆمم بۆ باس کرد ئیتر من پانتۆڵ و بۆدیەکم لەبەرا بوو کە کێشەکەی خۆمم باس کرد وتی ئیتر جلەکان هەڵبەرەوە کە جلەکەم هەڵلایەوە زۆر دەستی بەسکمە هێنا چەند دەقەیە وتی هەستە بچۆ لەسەر و قەڵەوێرەیە پاڵکەوە کە لەسەر قەڵەوێرەکە پاڵ کەوتم ئەو هات و عەباکەی سەر شانی لابرد یەکسەر هەستام وتم چیەکەی وتی ئەی تۆ ناتەوێ مناڵت بێ وتم ئەمن بۆچی لێرە هاتووم قابیلە من چیم هەبێ لەگەڵ تۆ من هاتم بۆی مناڵم بێ نەک بۆ شتی تر هاتبم ئیتر هەر لێم نزی بۆ وتی ئاخر ناکرێ ئەوە زۆر گریام زۆر هاوارم کرد و زۆر زۆر جنێوم پێیە باشە دوای ئەوە؟ پێش ئەوەی کە لێم نزیک بێتەوە وتی ئەبێت تۆ لەم هەفتەیە سێ جار بێ بۆلام بۆی کە من بتوانم عیلاجەکە بە باشی بەکاربێنی اینجا دوای ئەوەشە بە مانگانە سەردانم بکەی یعنی عیلاجیشی بۆ نووسیت لە کۆمەڵە شتی کوردەواری ئەنووسی کە هیچ بنەمایەکی نەبوو بە جدی. چونکە پێشتر چەند جار ئەوانەم بەکار هێنابوو ئیسفادەی نەبوو. کە چوو ئیتر دوای ئەوە کە لەو شوێنە هاتمە دەرەوە ئەوەنە پەشۆکا بووم ئەوەنە حاڵم خراپ بوو ڕێک نییە ئەیوت هەموو دنیا بەسەر منا ڕووخاوە مێردەکەشم ئەوەنەی بیانوو ئەگرت هەر دەقە نادەقەیە لە هەموو شوێنەی و بەتەمام ژنی دووەم بێنم ئافرەتێکی ترم دەستنیشان کردووە ژنە هێنم منیش نەمەتوانی بەرگەی ئیتر نەمەتوانی بەرگەی ئەوە بگرم ژنم بەسەر بێ لەگەڵ کەسێکی ترا بژیم کە مناڵ بخاتەوە من لەو ماڵە تەنها وەک کرێکارێ کارەکەرێ ببینن. ئەی دوای ئەوە جاری تر چویتەوە بۆ لای ئەو شێخەی کە باسیەکەی؟ نەخێر نەچوومەوە. تەبعەن کاتێک کە تۆ ئەڵێی شێخ ئەوە کەسێکە یانی بۆ نمونە من ڕێزم هەیە بۆ شێخەکان هەموو شێخێک بەم شێوازە نییە کە ئێمە هەر کەسێک ناوی شێخی لە خۆی نا ئیتر بچێت بەم شێوازە ئافرەت هەڵخەڵەتێنێ و پارەی لێ بکێشێتەوە کۆمەڵێک شتی لەگەڵا بکا چونکە ئەوان خۆیان خاوەنی ڕێزێکن لە ناو کۆمەڵگایە بێ ئەمە زۆر زۆر ئاگادار بین بەڵام ئەمەی کە ئەم عینوانی بە تۆ دراوە ئەم کەسەی کە بە تۆ دراوە ئەوە خۆی ناو ناوە شێخ ئەگینا لە ئەسڵا شێخ نییە یانی ئەوە کەسێکە بە پرۆفیڵە بە هەر شتێکە گینا خۆی ناو ناوە شێخ بۆی ئێمە زۆر زۆر ئاگادار بین هەر کەسێک کە شتێکت پێ ئەڵێ یەکسەر باسی ئەوەت بۆ ئەکا یەکسەر نابێ بەو شێوازە زۆر زۆر ئاسانە بڕوا بکەیت بەوە ئینجا دوای خۆت ڕۆشت و شوێنەکەت بینیوە وایە ئایا شوێنێکی ئاوا بۆ کە تۆ متمانی پێ بکەیت و بۆ پەڕی سقە و بۆ پەڕی متمانە یەکسەر بچیتە ناوە؟ مامۆستا من لە تاو مناڵ هیچ هیچ هۆشم لەوە نەمابوو بۆ کوێ ئەچم تەنها ئەوە مەزانی بۆ ئەچم ئیتر نەچویتەوە جارێکی تر یعنی یەک جار ڕۆشتیتە تەنها یەک جار چووم یەک جار ڕۆشتیت بەڵێ ئیو علاجانی کە ئەیەیتێ چی بەکاری داهاتوو کە هاتیتەوە پێویستە پارچە ئاڵتونم بۆ بێنی ئێوە هەر بزانە هەر بەوەی بزانە کە داوای پارەی لێکردووی داوای بەرامبەر و مقابلێکی زۆری لێکردووی ئەو بزانە کە ئەوە هەر کەسێکی سەختە چی بووە کەسێکی هەڵخەڵەتێنەر بووە کاتێک کە تۆ چوویتەتەوە لای بەڵێ بەس باشت کردووە کە جارەکانی تر نەچوویتەتەوە لای. نەچوومەوە نەخێر بە هیچ شێوەیەک. ئەی دواتر کەس پێی زانیت کە تۆ ڕۆشتویتەتە لای ئەو کەسە؟ نەخێر نەمتوانی باسی کەم. باست نەکردووە لای کەس؟ هاوسەریشت نەیزانیوە تا ئێستا؟ نەخێر نەمتوانی باسی کەم. ئیتر من لە کایوت ژنی ترە هێنم ئیتر تەواو بەرچاوم تاریک بوو بە هەموو شێوەیەک نەمەتوانی. سەیری کە. حسابی هیچ شتێ بکەم جا لەگەڵ ئەوەشا زۆر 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 ناخۆش بوو کە من ئەو شێخە ئیتر بە شێوەیە بوو کە هیچ هیچ نە لە شێخە چوو نە لە هیچ شتێکی تر تەنها لە ئینسانێکی خراپ و تەواو. نا هەر دڵنیا بە کە شێخ نەبوو کەسێکی خراپ بوو کە ویستوێتی تۆ هەڵخەڵەتێنێ ئەی خەڵکی ترە چووە لای وەکو بزانی؟ نەخێر بە سەعات کاتی بۆ داناین بۆی کە من هاتیشمە دەرەوە کەسی تری لێ نەبوو نە کەسی تری لێ بوو نە کەسی تر لە پێش منەوە لەوێ بوو. ئەی دوای ئەوە تۆ ئەمە تا ئێستا باست نەکردووە لای کەس ناگەر باست بکردایە ئەبوا شکاتیشی لێ بکردایە و بچوویتایەتە مەحکەمە شکاتیشی لێ بکردایە لەو کەسە. من لە پێناو ئەوەی کە هاوسەرەکەم لە دەست نێم هەموو هەموو ڕێگایەکمە بردە بەر چەند جار بۆ لای ها بۆ لای پسپۆڕی پزیشکی و ئەو شتانە زۆر زۆر ئەچووم بەڵام هیچ ئیسفادەیەکی نەبوو بۆ من. سەیری کە خاتوون گیان تۆ وەکو خوشکێکی خۆم یانی من پێت ئەڵێم هەندێک کێشە لە سەرەتای بەرنامەکەی باسم کرد هەندێک کێشە هەیە لە دەسەڵاتی خۆمانە نییە هەندێک کێشە لە سەرو دەسەڵاتی خۆمانەوە هەیە ئێستا ئەوەی کە تۆ نەزۆکی ئەوەیە شتێکە لە دەسەڵاتی تۆیان نییە لە سەرو دەسەڵاتی تۆیە بۆیە من بە هەموو بینەران و بە هەموو ئەم ئازیزانەشی کە لێرە دانیشتون ئەوە ئەڵێم هەر شتێکە لە دەسەڵاتی خۆتا نەبوو تۆ تەسلیم بە بۆ خوای گەورە سەبر بگرە ئارام بگرە لەسەری چونکە دڵنیابە دڵنیابە ئەو ئارام گرتنەی تۆ ئەو سەبر گرتنەی تۆ ئەو تەسلیم بوونەی تۆ بۆ خوای گەورە و بۆ ئەو قەدەری خوای گەورە دڵنیابە لە کۆتاییە نەتیجەکەی ئەبینیت و بەرهەمێکی زۆر زۆر جوانیشی ئەبینیت دوای ئەوە کاتێک کە تۆ ڕاستە مێردەکەت قسەی ناخۆشی کردو بەرامبەرت مێردەکەت ئیهانەی پێ کردووی مێردەکەت شکاندوویتێتەوە ئەمە شتێکی زۆر زۆر خراپە یانی من هەموو جارە بە بە پیاوان ئەڵێم ئەڵێم کە شتێک ئافرەتەکە لە دەسەڵاتی خۆیان نەبوو لە بری ئەوەی ئاوا بکەی بڕۆ بگەڕێ بە دوای چارەسەرێکی گونجاوە هەم ژنەکەش مورتاح بێ پێی هەم پیاوەکە خۆشی مورتاح بێ و نەکەونە ئەوەی کە قسەی ناشرین بە ژنەکە بڵێت و بکەوێتە ئیهانە کردنی ژنەکان چونکە بەڕاستی ئەمە کارێکی زۆر زۆر قورسە ئەم ژنە لە دەسەڵاتی خۆیان نییە کەواتە تۆ محارەبەی کێ ئەکەی تۆ شەڕ لەگەڵ کێ ئەکەی یانی ئەمە بۆ پیاوەکان، کاتێک کە ئەزانی ئەم ژنە هیچ شتێک لە دەسەڵاتی خۆیان نییە و نەزۆکیەکەش لە دەسەڵاتی خۆیان نییە، کەواتە تۆ شەڕ لەگەڵ کێ ئەکەی؟ تۆ محارەبەی چی ئەکەی بەمە؟ جا لەبەرئەوە ئیهانە پێکردن، قسە پێوتن، شکاندنەوە، ئەمە کارێکی زۆر زۆر نەشیاو و کارێکی زۆر هەڵەیە کە ئەم پیاوە ئەیکا بەرامبەر بە تۆ. جا لەبەرئەوە تۆ. ئافرەتێکی هەموو کەسێکیش ئەزانێ هەموومان ئافرەتین ئەزانین کە ئافرەت حەزەکا ماڵی خۆی بپارێزێ حەزەکا مناڵی هەبێ حەزەکا کۆمەڵێک شت بەڵام کە هەندێک شت خوای گەورە لێی نەیکرد بە نسیبت یاخود لە قەدەرتانی نووسیبوو سەبر گرتن و ئارام گرتن باشترین چارەسەرە بۆ ئەم حاڵەتەی تۆ جا لەبەرەوە ئەمە ئەمەی تۆ باش بوو باست کرد بۆ هیچ ئافرەتێکی تر هەڵنەخڵەتێ بۆ کەسانی ها جاری وایە کەسێک ئەڵێ فڵانە شوێن بچۆ بۆ لاوی فڵانە پیاوی لێ و فڵانە شێخ جا من نامەوێ ناوی شێخ بنێ بنێم چونکە من پێیان ناوترێ شێخ من ناوی خۆیان وان لێناوە بە سەختە بەکاریان هێناوە جا لەبەرەوە تۆ ئارامەگری سەبرەگری بەڵام ئێمە شتێکی تریش هەیە لەم لاوە بۆ نمونە کاتێک کە پیاوەکە تەڵێ هاوسەرگیری دووەمەکەم کەسەکەێنم تۆ ئەو ترسە لە نەختا بۆ دروستە پێ بەرامبەر بەوە ینی ئایا تۆ ئەمە ئەمەش ڕاستە لە ناخی هەموو ئافرەتێکە حەز ناکە پیاوەکەی هاوسەرێکی تر بێنێتەوە ئەمە ئەمە لە ناخی هەموو ئافرەتێکە هەیە هیچ ئافرەتێک حەز ناکا ژنی بەسەرا بێ ئەمە ئەمە شتێکی یەکلایی کەرەوەیە بەڵام بۆ ئەم حاڵەتە ئەگەر حسابی ئەوەمان کرد ئەم هیچ خانوویەکی تری نەبوو کە ئەوی لەگەڵا لەگەڵیا بژیە تەنها ئەو خانوومان هەبوو ڕێگە هێنای ئەو ماڵەوە دوای ئەو دڵنیا بووم دڵنیا بووم کە منی وا لێ ئەکرد ئەو ئێستا چۆن ئەم بشکێنێ ئەوسا زۆر زۆر خراپترە شکانم ئەو کاتەی هەر خۆی نەئەبوو ئەبوون بە دوو کەس بۆ من جا لە هەمان کاتیشا من ماڵەوەشیان زۆر تالیقیان لێیە. زەنچی ئێستا من کەسی تر ئەناسم یعنی هەر بڵین نزیکایەتیمان هەیە لەگەڵیانە ژنەکە مناڵی نەئەبوو بە هەمان شێوە دوای چەند ساڵێکە هەستی کرد ژنەکە مناڵی نابێ بەڵام ئەو کاتە ئەوان خۆشەویستی و تێگەیشتن و تەفاهم هەبوو لە بینی ژن و مێردەکە ڕێزێکی زۆر زۆر هەبوو لە نێوانیانە بۆیە پیاوەکە ئێستا بە بە ڕازی بوونی ژنەکەی کە پرسی کرد بە ژنەکەی کە من ژنێکی تر هێنم ئەویش ڕازی بوو ژنێکی تری هێنا ئێستا مناڵیان هەیە بەڵام ئەو مناڵانە ینی باوەڕەکەی مناڵەکان نازان کامە دایکی ئەسلی خۆیانە هەردووکی وەکو دایکی خۆیان سێرەکەن خۆشەویستیان هەیە بۆ هەردوو دایکەکە وەکو یەک ئەم دوو ژنە زۆر زۆر تەبان بەڵام ئەمە چی وای کرد ئەم دوو ژنە تەبابن پیاوەکە ڕێزی پیاوەکە خۆشەویستی پیاوەکە میهرەبانی پیاوەکە بۆ ژنەکەش و بۆ هەردوو ژنەکەی بڵین وای کرد حتا مناڵەکان جیاوازی نەکرد لە نێوانیانە کە ئەمیان مناڵی ئەم و ئەویان هەمووی وەکو یەک سیر کرد یعنی حتا ئێستا وای کردووە لە مناڵەکانی لە تەسکەرەکەیە هەندێکی بە ناوی ژنەکەی یەکەمەوە داناوە کە چوار مناڵی هەیە یعنی ئەمە زۆر زۆر جێی دڵخۆشە کە پیاوی واشمان هەیە لەم کوردستانی خۆمانە و هەر لەم شارەی خۆشمانە یانی من چەندین نمونەی پیاوی بۆ هێنم کە بەو شێوازە مامەڵەیان کردووە لەگەڵ ئەم گرفتەیە کە ڕووبەڕوویان بوونەتەوە ئێستا خێزانێکی زۆر گەورە و جوانیان پێکهێناوە هەم مناڵیشیان هەیە هەم ژنەکەشی معزز مکەڕەم لەگەڵ خۆیان ئەژی و مناڵەکانیش واز ناکەن کامە دایکیانە ئەڵێ واز دەکەن هەر گەورەکە دایکیانە و ئەمیش دایکیانە یانی ئەوەنە خۆشەویستی و ڕێزەیە لە نێوانیانە جا لەبەرەوە تۆ ئەگەر دانیشی لەگەڵ مێردەکەتا قسە بکەیت یانی شتەکەی بۆ ئاسانتر کەی زۆر جار لەوانەیە ئەم پیاوە کە ئەم توڕەبوونە ئەکا و ئەم ئیهانەیە ئەکا لە ناخی ئازانێ کە تۆ ڕازی نابی ژنێکی تر بێنە بۆیە بەوەی ئەیڕێژێت جاری وا هەیە بەڵام ئەگەر تۆ دانیشی لەگەڵی قسە بکەیت تەفاهم بکەن لێک تێگەیشتن هەبێ لە نێوانتانا یعنی تۆ خۆت ڕێی پێ بەی بڵێ قەیچەکە تۆ ئەگەر ئەو نەت حەز لە مناڵ و ئەوە شەیدای مناڵی با ژنێکی تر بێنە و مناڵمان بێ بەڵام پەیوەندیەکەمان زۆر زۆر بەهێز بێ ئەو مناڵانەش هەروەکو مناڵی خۆم سەیرەکەم هەروەکو مناڵی خۆم لە باوەشیان نەگرم یانی ئەگەر تۆ لەوانەیە ئەم شتانە بڵێی بە مێردەکەت مێردەکەش تۆزێک نەرمتر بێتەوە میهرەبانتر بێت چونکە ئەو ترسەی لە ناخیا کە تۆ ڕازی نابی کە ژنێکی تر بێنێ ئەمەیە لەوە چێ وا بکا بیانوو بگرێ زۆر جار بیانووەکە مامۆستا بەوانە زۆر کات دەرەبڕێ. قسەم لەگەڵا ئەکرد قەت قەت ئەم شتەم لای هیچ کەسێ نەوتووە تەنها کە دوو بە دوو بووین پێم وتووە ئەگەر تۆ بوویتایە لە جێگەی من دڵنیا بە لەو شتە کە من قەت قەت بۆ ئەبەد باسم ناکرد و هەر داژەنیشتم بە دیارتەوە بەڵام ئیتر تا ئەها کە قسەی بۆ ئەکەم تۆزێ باشە بێ لەگەڵ چووە دەرەوە یا تا ماڵی دایکی چوو ڕێک خراپ خۆی بە ئەبێتەوە کەسی دڵنیاییەوە ئەم سێیەمیشمان خەڵکە هەیە واز ئێمە. ناهێنێ ئەم خەڵکە واز ناهێنێ هەمووی قسە ئەکا هەمووی ئەڵێ کوا مناڵتانەوە بۆ مناڵتان نەبوو دایک بە هەمان شێوە دژ بەڵێ. بە هەمان شێوە ئەم قسانە ئەکەن یانی ئێمە بمانەوێ لە قسەی خەڵکی ڕزگارمان بێ ڕزگارمان نابێ لە قسەی خەڵکی ئەمە شتێکە بۆ هەموو کەسێک یانی باوەڕت بێ گەر تۆ مناڵیشت بوایە بە شتێکی تر تەداخولیان ئەکردی بۆ ژیانی تۆ خەڵک تەداخول ئەکا خەڵک قسە ئەکا بەڵام ئەوەی گرنگە پەیوەندی خۆت و هاوسەرتە پەیوەندی خۆت و هاوسەرت زۆر زۆر گرنگە تۆ گەر بتوانی دانیشی لەگەڵی یان ئەگەر ڕازی بی بەوەی کە ژنێکی تر بێنە بەڵام بەوەی کە میهرەبان بێت لەگەڵ تۆیا هەم ئەو ژنەشی کە ئەیهێنێت یعنی کەسێک بێت کە شیاوی ئەوە بێت کە هاوشانی خۆت بێ بۆی کە دواتر تەفاهم و تێگەیشتن لە بینتانا زۆرتر بێ باوەڕتێ بە من هاوڕێیەکی زۆر زۆر نزیکی خۆم هەیە کە لەوانەی کە مناڵی نەئەبوو ئێستا هاوسەری ژنی هێناوەتەوە ڕاستە سەرەتا زۆر ناڕەحەت بوو زۆر بێتاقەت بوو بەڵام دواتر ڕاهات لەگەڵ بابەتەکەیا چونکە لە سەرەتای وتم هیچ ژنێک نییە ڕازی بێ کە ژنەکەی مێردەکەی ژنی بەسەرا بێنێ ئەمە قورسە وەکو وەکو ئافرەت قورسە ئەمە بەڵام ئیترەوە کە قەدەرێکە و ڕووبەڕووتە بێتەوە ڕازی بوو کە مێردەکەی هاوسەرگیری بکاتەوە و ئێستا چوار مناڵیان هەیە. یانی باوەڕت هەبێ زۆر جار کە یەت بۆ لای ئێمە خەمی مناڵەکانیەتی ئەڵێ مناڵەکانم ئێستا لە دەوام هاتوونەتەوە بێ بچم بە شوێنیانا بیانبەمەوە بۆ ماڵە خەمی ئەڵێ مناڵەکانم ئەوەنە ئەڵێ مناڵەکانم یانی وا هەستەکەی ئەو چوار مناڵە مناڵی خۆیەتی ئەوەنە بە خەمی ئەو مناڵانەوەیە ئەوەنە خەمیان ئەخوا ئەوەنە پێداویستیەکانیان بۆ دابین ئەکا شەو لەگەڵ خۆیانا ئەیخەوێنێ یانی تەسەور ناکەی چۆنە بۆ ئەو مناڵانە ئێستا ئەڵێ ئەڵێ ئێستا ژیانم زۆر زۆر خۆشە هەستەکەم چوار مناڵیشم هەیە هەم هاوسەریشم لەگەڵما و هەم هەویەکەشم کە پێڵین هەویە ئەڵێ زۆر زۆر بینمان خۆشە لەگەڵیا جا لەبەرەوە ئەم قسە لە مێشکی خۆت دەربێنە کاتێک کە هاوسەرت هاوسەرگیری بکات و تر تۆ ژیانت تێکەچێتەوە وەکو کارەکەرێ سەیرەکری لە ماڵەکەیان نە بەو شێوازە نییە کە تۆ بیری مامۆستا گیان من لێکەیتەوە. سێ بەشەی هاوسەرەکەم هۆکاری ئەوە بوو کە هاو نێوانمان تێکچێ من لێسا جیا بوومەتەوە و جیا بوویتە بڕیارم تۆ ئێستا لەگەڵی؟ بەڵێ جیا بووشمەتەوە و بڕیاریشمە بۆ ئەبەد شوو ناکەمەوە قەت قەت زەواج ناکەمەوە هۆکارەکە ئەوە بوو کە ئەو زۆر زۆر منی ئەشکان لەناو هەر هەمویانە من چەند جارێ دوو ساڵی سەرەتای و کرە با بچم ژنێکی تر بێنم هەر بە سوعبەتەوە من جا قیچێکە خۆ ژن ژنی نەخواردووە بەڵام وای لێ هات خۆی وای کرد کە من ئەو ترسم لا دروست بێ کە بزانم تەواو تەواو من ئیهمالەکە بۆ ئەو ئەزانی چۆنە خۆی زۆر جار ئێمە کۆمەڵێک ترس هەیە لە مشکی خۆمانە دای ئەنین پێ ئەوترێت ترسێکی وەهمی یعنی ئەم ترسە هێشتا ڕووی نەیاوە ئێمە ئەترسین هەندێک شت هەیە لە ژیانە هێشتا ڕووی نەیاوە ئێمە ترسێکمان هەیە بەرامبەری بۆیە ئەم حاڵەتی تۆش ئەو ترسە زۆرە کە بەردەوام ڕوبەڕوت بۆتەوە طبعا وای لێ کردووی لەوانەیە لە ژیانیشتا لە مامەڵەی ڕۆژانشتا ئەو ترسە ئەوەنە زاڵ بوو بێ بەسەرت نەوتوانی بێ مامەڵەیەکی ڕۆژانی ئاسایش بکەی لەگەڵ هاوسەرەکەتا وایە؟ بەڵێ. چونکە تەئسیرت تێکا و بێتاقەتتەکا. بە ئەکیدی زۆر زۆر وامان لێ هاتبوو شتەکە زۆر زۆر ناخۆش بوو کە ئەهاتەوە من خوایە گیان ئەم ئێوارە نەیاتەوە.